بە دروشمی ئامانجمان پاڵەوان بوونمانە. ماوەی دوو هەفتەیە یانەی شێروانەی نوێنەری ئیدارەی گەرمیان بۆ یارەکانی چوارگۆشەی خۆزێڕینی خولی نایابی پێشمەرگەی کوردستان دەستی بە مەشقێکی چڕوپڕ کردووە و واش خۆیان ئامادە کردووە بۆ پاڵەوانبوونی خولی نایابی پێشمەرگەی کوردستان بجەنگن. ئێمە وەکو یەکێک لە فەریقانەی کەسە گوتمە چوارگۆشەی زێڕین بە شێوەیەکی باش خۆمان ئامادە کردووە و مەشقەکانمان سەتر کردووەتەوە و یانی لەخوا بە زیابێ یاریزانەکان ئیدارە هەمووی لەگەڵمانە بە شێوەیەکی زۆر باش تەمرین ئەکەین و ڕۆژانە مەشقەکانمان زیاتر چڕ کردووەتەوە. چونکە خۆتان دەزانن ئەمڕۆ دووشەمە دوو ڕۆژێ مێنێ بۆ یارەکە بە شێوەیەکی زیاتر خۆمان هیلاکەین بۆی بتوانین سێخاڵ یارەکە بەدەست بێنین و بانجانی باش بگەڕێنەوە بۆ کەلار. دوایەوەی کە دەوری وەستاوە بەیانیان وێران مەشقەکانی خۆمان جێبەجێ ئەکەین بۆ تەمەحی ئەومانە ئینشاڵا ئەمساڵ نازناوی خولی پێشمەرگەی کوردستان بکرد بەدەست بێنین و دوو هەفتەی پێشوش بەیانیان وێران دووجار مشقمانە کرد، هەم یاری یاسین و هەم یارانیش تەمرینی تۆپمانە کرد بۆ یاریکی وریشمان لەگەڵ نادی سلێمانیە کردەوە. ئینشاڵا ئێمە وەکو یاریزانان و ڕایانەر تۆمەحمانەوەیە بگەینە یاری کۆتاوی ئینشاڵا نازناوی خۆی کوردستان بۆ شارەکەی خۆمان گەرمیانی خۆشەویست و پێشکەشی ئەو هەندەرە بەڕێزانی بکەین کە پاڵپشتی ئێمە دەکەن لە یاریگادا. کاپتنی یانەی شێروانە باس لە ئامادەی یاریزانەکانی دەکات، هەروەها ڕاهێنەرەکەی شێروانەش باس لەوە دەکات کە تیپەکەیت ئامادەن بۆ ڕوبەڕووبوونەوەی یانەی نەورۆز لە چوارگۆشەی زێڕینی خولی نایابی پێشمەرگەی کوردستان. هاوکات ئەندامێکی دەستەی کارگێڕیانەکەش سرە ڕای ڕازیبوونی لە پێکهاتە و ڕاهێنەری یانەکە باس لەوە دەکات کە بۆ یاریەکانی چوارگۆشەی زێڕین سوپرایزن بۆ هاندەرەکەی شێروانە دەبێت. یارەمە و یاریزانان یانی شێروانە و دەستەی ڕاهێنەران ئەوانەی نادی شێروانە بە شێوەیەکی چڕوپڕ خۆمان ئامادەکردووە بۆ چوارگۆشەی زێڕینی خولی نایابی پێشمەرگەی کوردستان. ئەتوانم بڵێم دوای ئەوەی کە کۆتایرمان لەگەڵ یانەی زاخۆ ئەنجاماندا بە هەمان پێکاتەوە هەر چوارگۆشەی زێڕینشی پێتەواو دەگەین، هیچ یاریزانی اضافەنەوە تۆ سەر یاریزانان هەمان پێکاتە متمانەمان بە خۆمان و بە ڕێنەری یانە هەیە کە بتوانین ئەنجامێکی شایستە ینی بەدەست بێنین کە دڵخۆشکرد بێ بۆ شاری کەلار و هەموو گەرمێ. توانیمان هەموو هینەکان بۆینە سەرەوە. ئینشاڵا ئەم دوو ڕۆژمانە ما ئەم دوو ڕۆژە تەمرین بەباشی ئەکەین لە یاریزانەکان زۆر ڕازیم. لەگەڵ نەورۆزە پێنجشەمە یاریمان هەیە، ئێمە وتمانە بگەڵ لەگەڵ یاریزانەکان ئینشاڵا بۆ فەوز ڕوین لەگەڵ نەورۆزە لەخوا بەزیە. من هەر لە پێشەوە وتمە متمانەم هەیە پێیان ئەچینە چوارگۆشەی زێڕین. چوارگۆشەی زێڕینیش ماندووبوونی گەرەکە نانە، هیچ پێکانمان نییە و هیچ ئنزار و شتمانش نییە. ئەنزاریش هەر سڕیاوە لە تەحاتوەی ئەو ئنزارانە سڕیاوە و پێکانیشمان نیە. لەخوا بەزیە هەر هەمووی ئامادە. ئێ وەکو ئیدارەی یانی شێروانە بە سەرۆک و بە هەموو ئیدارەی یانی شێروانە هەموو هەوڵێکی خۆمان ماخوز دەگەر بۆ ئەوەی شێروانە ئەمساڵ لە ئاستێکا بێ نمونەی بێ لە هەموو بوارەکان. خۆشبەختانە لە سەرەتای دەوریوە دەستمان پێکرەوە بە ڕاهێنان و مەشق و ئەوانە ئامادەکاری تیپەکە تیپێکی نمونەیە ڕۆژ بەڕۆژ بەرەو باشترە چێ کە گەیشتە چوارگۆشەی زێڕین ئەوە دەستکەوتی گەورە بوو بۆ گەرمیانەکان جێگەی شانازی هەمومانە. ئەوەیشی ماوە ئێمە یاریزانانیشمان هەیە، دوو یاریزان محترفمان هەیە، هەموو هەوڵێک ماخسۆگەر کە ئامادەکاری بکەین، ئاسانکاری بکەین، لای کەمیکیان ئامادە ئەبێ لە یاریەکانە ئەوە ئەتوان بڵێم دەستکەوتێکی باشەوێ بۆ بەهێزکردنی پێکاتەکە. کاروان محەممەد ساڵح ئەو یاریزانەی لە نێو گەرمیان و کوردستانە ناوبانگی هەیە. کاروان دوای ئەوەی بۆ ڕاهێنەر یانەی وەرزشی شێروانە بۆ یەکەم جار لە خولی نایابی پێشمەرگەی کوردستان شێروانی نوێنەری گەرمیانی گەیاندا چوارگۆشەی زێڕین. لە ئێستادا کاروان و کوڕەکەلارەکان ئامادەباشییان کردووە بۆ ئەوەی نازناوەکە بگەڕێنەوە بۆ شارۆچکەی کەلار. نیزام شبیب، کەناڵی ڕێگا، قەزای کەلار.